شوکرانە لەسەر چی ئەکەین؟ شوکر بە عەمەلە عەمەل تۆ عیب خۆ هەر بەوە نییە ئەچیتە سەر جێگا خەوی ئەشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله هەر بەمە ئێ تۆڵی لا اله الا الله هیچ کەسێک شایستەی پەرستنیە بە حەق ئیلا خوا نەبێ ئەی بۆ نایپەرستی تۆڵی محەممەد ڕسوولی خوا صلی الله عليه وسلم ئەی بۆ نایکەیتە پێشەوای خۆت ئەی بۆ شکڵ و شێوەت لەو ناچێ ئەی بۆ کردەوەت لەو ناچێ ئەی بۆ قسەت لەو ناچێ ئەی بۆ کاسبیەکە وەکو ئەو نییە کە فەرموویەتی کەواتە ئەمە هەر قسەی سەرزارەکیە هیچی تر بۆیە التسویف بالتوبە زوو بگەڕێرەوە بۆ لای خوا دوای مەخە لەسەر چ تاوانێکی تکایە زوو فریا ناکەوی دوایی یعنی خەڵکێگەیە ئەمڕۆ کاسبی حرامەکە ئێ باشە ئەم کاسبی حرامە کاکە تۆ بەردەوام چاڵ بۆ خەڵک گەڵەکەنی فەقیرەکانی تێکەون خۆ بەسەریانە هەنگاو بنی بۆی دەوڵەمەند بی ئەتەوێ لە پڕێ ببی بە کوڕێ بە حەرام ئەی باشە ئەم پارە حەرامە کە مۆڵ بوو لەسەرت کە خانوت پێ کڕی کە قەڵەو بووی پێی کە مناڵت پێی بوو ئەوە کاتە چۆن تەوبە ئەکەی؟